اپوزیسیون دکن به پی او زنیاریانی دسکینن کوتون لا کوبونه وکی دونی نیوان مکتبی سیاسی پارتی و کتی دا بریر دراوا هر یک لاملا بختیارو محمود محمد لا چندروجی دا هاتودا لگل هر سیلانی اپوزیسیون کو ببنو داوای دس پیکرنوی دانشنکان بکنوا اگر هر داوا کاری کی شبو لاین اپوزیسیون او اوان آماده در دبرن بو جبجه کردنی داوا کاری کانین به پی او زنیاریانا لا کوبونه وکی دونی دا به هیچ شیوه یک بسی الگور حکومت لنیوان کتی و پارتی دا نکراوا عملکات یک دای بریار بولم هفته دا طالبانی بگرته کردستان و لسر بارودوخی کردستان چن کوبونوی لگل برزانی بکات بلام طالبانی بهوی کشه نو خویکانی استای عراق و سردانکی خوی دو خستو بکاتی کیترو هر لو ما ویجدا طالبانی لرگی تلفون و برزانی سر پش کردو با بریاردان لسر همو او مسلانی هاتون تپیش بتایبت آلوگور حکومت لانیوانیانده و تبیجی بزوتنوی گوران رایگینه اوان هیچ گوران کاریک بدینا کن و امجاش بوا کد تاو کاته یکیتی و پارتی هنگاوی کرداری و راستقینه آنین اوان دروز کردنی لیجنش بو چار سر کردنی کشکان بفیرودانی کاتا اندامی که مکتبی سیاسی گرتوی اسلامی کردستانوی رایگینه داوکاریکنی اوان بشه که زوری داوکاری شخام بوی اوان تاو کاته بشه که زوری جبه جو نکره امده ای دانیشتن نبن پیکنانی لیژنەکەی یەکێتی و پارتی بۆ بەدواداچوونی داواکاریەکانی ئۆپۆزسیۆن جێگەی ئومێد نیە بۆ ئۆپۆزسیۆن لەو بارەیەوە محەممەد تۆفیق ڕەحیم وتەبێژی بزووتنەوەی گۆڕان ڕایدەگەیەنێت تا ئەو کاتەی بەکردار بڕیارەکان جێبەجێ نەکرێت ئومێدیان بە دانیشتن نییە ئەو بارودۆخە هێشتا هەر وەکو خۆی ماوە چونکە لە ئاخر کۆبوونەوە پێیان وتراوە کە ئەگەر بێت و بارودۆخەکە وابێت ئەم مەسەلانەی کە هۆیانەی کە وا ئەکات کۆبوونەوەکان بەرەو پێشەوە نەڕۆن اگر به تو 400 نکرد او اما نین او با کوبونو لبرو حکان زنن این توانی جبه جی کن تا اصل جبه جی نکردو دیار نیتی هن نیده جبه جی کردنیش اما یک دو او پیز باو نکت و به لیجنه با دروس کی عادتا لیجنه باشتی دروس کی کنات و جبه جی کید او این نشان داوه که داوه کارکانی اپوزیسیون اتواندره جبه جی بکرین و اصاج اتواندره جبه جی بکرین کواتم داوه کارین داوه کاری مستحیل وستم نبون اوان به لیژنە جێبەجێیە کە نیا بە خێری لیژنە بە هەر شێوەیەکی گونجاو کە لە بەیاننامەکەش ئاماژەیان پێکردو ئەوە گەڕێتەوە بۆ ئەوان هەرچۆنە بێ ئێمە لە بەیاننامەکەیە کۆمەڵی نیگەرانیمان دەرخستووە و ڕوونمان کردوەتەوە لەبەر چێم گفتوگوانە هەڵەپەسێرین بەلاچوونی ئەو بەربەستانە ئێمە لە جاران بە جددیتر بەشداری گفتوگوەکانەکەینەوە پێم وایە کێشە گرفتەکانیش زۆر قورس و گرانین کە چارەسەر نەبن بە بڕیارێکی سەرۆکی هەرێم بە بڕیارێکی سەرۆکی حکوومەت چارەسەر دەبن بۆیە ئەوان کە داوای دەست پێکردنەوەی کۆبوونەوەکان دەکەن ئێمەش داوای جێبەجێکردنی و چارەسەرکردنی ئەو کێشانە دەکەین کە هەر لەسەرتا باسمان کردووە و بە ئاسانی چارەسەر دەبن هەر سێلایانی ئۆپۆزسیۆن تاکید دەکەنەوە لەوەی کە ئەوان پێداگیری لەسەر ئەو داواکاریانە دەکەنەوە کە داواکاری شەقامە نەک داواکاریەک تایبەت بێ بەر بەرژەوەندی خۆیان کە یەکێتی و پارتی دەیانەوێت بەو شێوەی وێنای بکەن مەسەلەیەکی لەلای ئێمە مەسەلەی ئەوەی کەوا خەڵک سزا ئەدرێت لەبەرەوە بیرو بۆچوونێکی جیاوازی هەیە ئەگیرێ لێ ئەدەن معاشێ بڕن نەقلیەکەن دەریەکەن ئازێتیان ئەوە یەکێکە لە مەسەلە گرنگەکان مەسەلەیەکی تر ئەو کەسانەی کە دەستیان هەبووە لە کوشتن و ئەزێدان و تەقەکردن و پەلامەردانی خۆپیشەندەران هێشتا ماون لە شوێنی خۆیانن بە پاکێجێ بوو چارەسەرکردنی کەیسەکانی دوای حەڤەی دوو ئەوەی پەیوەندی بە قوربانیان و برینارەکانی هەرێمی کوردستانەوە هەیە لە چوارچێوەی قانونە کۆتایی هێنان بە سزای ئەندامانی لایەنگرانی ئۆپۆزیسیۆن کۆتایی هێنان بە هەموو شێوەیەکی ڕاوەدوونانی چالاگۆنانی مەدەنی ژێرڕانەوەی مافێکی خوراوی قانونی ئۆپۆزیسیۆن تا ئێساو لە دوای هەموو کۆبوونەوانە کە لە ماوەی ڕابردوودا لە نێوان دەسەڵات و ئۆپۆزیسیۆندا ئەنجامدراوە هیچ گۆڕانکاریەکی لە سیستمی ئیداری و سیاسی و یاساییدا بە دوای خۆیدا نەهێنا بۆیە ئۆپۆزیسیۆن کۆبوونەوەی خۆی هەڵپەسات تا ئەو کاتەی دەسەڵات بەکردار گۆڕانکاری دەست پێدەکات بڕیارنامەی قێنێن سلێمانی خۆپیشاندە